ئایا بارزانی هەنگاوەکەی تاڵەبانی دووبارە دەکاتەوە؟ خاڵی دووەمیش ئەوەیە کە باسی خەبات و یەکێتی نیشتیمانی کوردستان چاوەڕوانی دەستپێشخەری مەسعود بارزانیە بۆ ئاساییکردنەوەی پەیوەندیەکانیان و چارەسەری ناکۆکیەکانیان بە ئامانجی کاراکردنەوەی پەرلەمان و پێکهێنانی کابینەی نوێ، ئەوەش دوای پچڕانی پەیوەندیەکانیان بەهۆی ڕووداوەکانی ئەم دواییەی سلێمانیەوە. لە دوای ڕووداوەکانی 22 ئاوی سلێمانیەوە پەیوەندیەکانی پارتی و یەکێتی پچڕاون. لە کاتێکدا پێش نزیکەی 10 ڕۆژ لەو ڕووداوانە هەردوو حزب هاوڕابوونی خۆیان نیشاندا لەسەر کاراکردنەوەی پەرلەمان لە مانگی ئەیلولدا. پچڕانی پەیوەندیەکانی هەردوو لە دوایەوە هات کە نووسنگی سەرۆکوەزیرانی هەرێمی کوردستان ئەو هێزانەی کە لە شەڕی لالەزاردا بەشدار بوون بە هێزی یەکێتی ناوبرد، لە کاتێکدا یەکێتی دەڵێت هێزی فەرمی حکوومەت بوون. سەرەڕای ئەوە یەکێتی پارتی تۆمەتبەر دەکات بە دەڵدەدانی ئەژی ئەمین کە بە تۆمەتی تێوەگلانی لە پلانی هەوڵدان بۆ تیرۆرکردنی باڤڵ تاڵەبانی سەرۆکی یەکێتی لەلایەن دەستگا ئەمنیەکانی سلێمانیەوە فەرمانی دەستگیرکردنی بۆ دەرکراوە. یەکێتی نیشتیمانی کوردستان بە ڕوونی و ڕەوانی لەگەڵ ئەوەن پەرلەمان کارا بکرێت لەگەڵ حکوومەت تەشکیل. جوتیار یوسف پەرلەمانتاری فراکسیۆنی یەکێتی بۆ سبەی ئاماژەی بەوەدا دوای ڕووداوەکانی لالەزار پەیوەندیەکانی پارتی و یەکێتی و هەنگاوەکانی کاراکردنەوەی پەرلەمان ساردی تێکەوتووە، لە کاتێکدا چاوەڕوان دەکرا لە ماوەی ئەم مانگەدا تا ناوەڕاستی مانگی داهاتوو پەرلەمان کۆ ببێتەوە. وتیشی تا ئێستا گفتوگۆکان لەو بارەیەوە دەستی پێ نەکردوێتەوە و باز لە ئاگەری دەستپێشخەریەک دەکرێت لەلایەن مەسعود بارزانی سەرۆکی پارتی دیموکراتی کوردستانەوە کە ئەگەر بکرێت ڕەنگە کاریگەری هەبێت لەسەر پرۆسەکە و دەستپێکردنەوەی گفتوگۆکان. ئەو پەرلەمانتارە نمونەی بۆ دەستپێشخەری جەلال تاڵەبانی سکرتێری کۆچکردو یەکێتی هێنایەوە. کاتێک دوو دەیە لەمەوبەر بەتەنها چووە پیربام و لەگەڵ بارزانی کۆبەوە و سەرەڕای ناڕەزایی بەرپرسانی ئەو کاتی یەکێتی ئەوەش کۆتایی بە ناکۆکیەکانی نێوان هەردوو حزب هێنا لەسەر یاسای سەرۆکایەتی هەرێمی کوردستان. ڕۆژی 28 ئایاری 2005 جەلال تاڵەبانی سکرتێری کۆچکردو یەکێتی بەتەنها و بە بەیەندامی سەرکردایەتی حزبەکەی سەردانی مەسعود بارزانی کردو. سوێندی خوار کە ئەگەر بە پۆستی سەرۆکایەتی هەرێمی کوردستان ڕازی نەبێت ئەویش واز لە پۆستی سەرۆکایەتی کۆماری عێراق دێنێت، ئەوەش بە پێی وتەی بارزانی کە لە بەرگی شەشەمی بیرەوەریەکانیدا گێڕاویەتیەوە. دوو سەرچاوە لە پارتی دیموکراتی کوردستان بۆ سبەی ڕاگەیاندنی دەستپێشخەریەکەیان لەلایەن مەسعود بارزانیەوە بە دوور نەزانی بۆ کاراکردنەوەی پەرلەمان و پێکهێنانی کابینەی نوێ حکومەت و چارەسەرکردنی ناکۆکیەکان لەگەڵ یەکێتی و جەختیان کردەوە کە بارزانی ڕۆڵێکی گرنگ دەبینێت بۆ نزیککردنەوەی بۆچوونەکان و کاراکردنەوەی پەرلەمان و دامەزراوەکان. بەهۆی کاریگەری ناکۆکیەکانی پارتی و یەکێتیەوە نێچیروان بارزانی سەرۆکی هەرێمی کوردستان و هۆشیارزێباری ئەندامی مەکتەبی سیاسی پارتی مانگی ڕابردوو سەردانەکان بۆ سلێمانی هەڵوەشاندەوە، لە کاتێکدا بڕیار بوو بەشداری لە کۆنفرانسی هاوپەیمانی سۆسیال دیموکرات لە وڵاتانی عەرەبی بکەن کە تێیدا باڤڵ تاڵەبانی بە سەرۆکی هاوپەیمانێتیەکە دیاری کرا. چەند سەرچاوەیەکی ئاگادار لە گفتوگۆکانی پارتی و یەکێتی بۆ سبەی جەختیان کردەوە بەهۆی ڕووداوەکانی ئەم دواییەوە دیار نییە گفتوگۆکان کەی دەست پێ دەکەنەوە. تەنانەت گفتوگۆ ناوخۆییەکانی هەردوو حزبیش لەو بارەیەوە وەستاون و چاوەڕوانی دەستپێشخەرین بۆ ئاساییکردنەوەی پەیوەندیەکان و دەستپێکردنەوەی دانوستانەکان بەپێی دانوستانەکانی پارتی و یەکێتی بۆ دابەشکردنی پۆستەکانی پەرلەمان و کابینەی داهاتوو پۆستی سەرۆکی پەرلەمان لە پشکی یەکێتی دەبێت و جێگرەکەشی پشکی پارتی دەبێت. جوتیار یوسف باسی لەوە کرد لاگەری دەستپێکردنەوەی گفتوگۆکان ناکۆکیەکان زۆر نین و سەرەتا پەرلەمان کۆ دەبێتەوە و پێکهێنانی حکومەتیش دەکەوێتە دوای هەڵبژاردن. لە دوای هەڵبژاردننی پەرلەمانەوە لە 22 ساڵی ڕابردووەوە پەرلەمانی کوردستان یەک دانیشتنی کردووە بەبێ هەڵبژاردننی دەستەی سەرۆکایەتی و لەو کاتەوە بە پەکخراوی ماوەتەوە. دکتۆر سەروەر عەبدوڕەحمان لە لێدوانی کتاب بۆ سبەی ئاماژەی بەوەش کرد ئەگەر هەر ڕێکەوتنێکیش بکرێت کە ئەگەرێکی لاوەزە دەچێتە کۆتایی مانگی داهاتوو بۆ ئەوەی وادەی یاسایی بۆ پێکهێنانی حکومەت بکەوێتە دوای هەڵبژاردننی پەرلەمانی عێراق. بۆ بەپێی یاسا دوای 6 ڕۆژ لە هەڵبژاردننی دەستەی سەرۆکایەتی پەرلەمان پێویستە کابینەی نوێی حکومەت پەسەند بکرێت، ئەگەرنا پێویستە پەرلەمان هەڵبوەشێتەوە.